لحەزێت گەرم بە دلێکی مشت حەز نەبینم بسەر نەبم ژی ئەزێش دوو نەگەرم لە حەزێت گەرم حەزەکە وسا سافی سەبیل نەمقابلی تشتێکی و هەنوون مینایە منداڵێکی دەبینم حەزا بەرخەکێل دووماکێ دەنێرم لە جەویکێ هێلین لەبەر هەلاکێ ئەزێ بەسەر بم نەزانم یا کوزانم حەز نەبە حەیات گویزەکە پوچە حەز نەبە ژیان گۆکە لەبەر دەوێ قالوچە ئەوارە دەربەدەر لەسەر کەڤرێکی خۆلی سەر شقالوچ ڕاقوچە لە حەزێت گەرم دە دلێ وڵاتێکیدا لەوێ دیاری من ژە وڵاتێکی حەز کرد هەنێکی ژێژ وێ باژارێ و پاشێ دیسا ژ وڵاتێکێ مینە نانێکی چار پارێ تاڤل دێ وڵاتێک و ئەڤ چەند من ژێ حەز کرد ژە ئێشا پڕ ژە گریێ پڕ مرنێن پڕ حەزێ لە شوونتازیەکی ئەوتەر کرد وێژێ حەز بە گۆری خۆ کرد بە یەک جارێ لە حەزێت گەرم نەها دەزانم دەنگێ خۆزایە حەز هەرکینە ئاڤێ گوڤینە بێ خوشینە سپیندارێ من خەزالێک وەندا کرد لەوێ پەسارێ دڵدارێن خاکەکە نەبەدی بوو دشڤەرێن جایەکیدا وێ بەرێڤارێ